وەرە بە قوربانت بم وەڕێ. ناسراوم بە عەیدەر بێنەوا، دانیشتووی گوندی نورەدینم، کەسابەتمان مەڕ و ماڵات و بەخێوکردنی ئاژەڵە. هەر لە منداڵییەوە خولیای شەعر و هونەرم هەبووە، ڕۆژانە لە جیاتی ئەوەی شمشاڵیان بۆ لێبدەم بۆ مەڕەکانم شیعریان بۆ دەخوێنمەوە، دەردە دڵی خۆم لە ناو مەڕەکانم باس دەکەم. سەیری بارودۆخی کوردستان دەکەم، یان سەیری وڵاتەکەم دەکەم، یان سەیری سروشتی جوانی وڵاتەکەم دەکەم، دەیکەمە شیعر و زۆربەی شیعرەکانیشم کاتێک لە دڵی خۆمدا هەڵدەقولێت لە ماڵەوە دانووسمەوە و زۆربەش نەینووسیومەتەوە و لەبەرمە. لەسەر ژیانی خۆم هۆنراوەی بێری و شوان پێشکەشتان دەکەم بەسەر سەر و بەسەر چاو. کاکی شوان بە دەوڵەت بی خاوەنی بەرەکەت بی هاتووم سەرت لێ هەڵبێنم منیش گوندە کاسبی و شوێنم پێم خۆشە دایم حەق بدرکێنم وەسف و ڕاستیەکان هەر بشعرێنم ماندوو هیلاکن مەڕدار و شوان زستان بۆ گەرمیان هاوین لە کوێستان کابانی مەڕدۆش بەرەو ناومێرگان مەڕی دەدۆشێت لەگەڵ بێریان. من لە پاڵ ئەوەیدا کە شوانم دەشخوێنم خوێنکاری پۆلی یازدەم هەر شتێک کە بەرچاوم بکەوێ شتێکی سەرنجڕاکێش بێ بۆ نمونە بارودۆخی کوردستان سروشتی جوانی کوردستان، شیعرەکانم نیشتیمان پەروەری و هەر شتێک سەرنجم ڕاکێشێ و پێم جوان بێت من بە شیعر دەیهۆنمەوە، لەگەڵ ئەمەشدا ئەدەبەکەم بەرز ڕادەگرم هەتا ئەو ڕۆژەی لە توانامدایە و لە ژیاندا مابم ئەدەبەکەم بە شێوەیەکی بەرز و جوان ڕادەگرم، هیوادارم لە داهاتوودا بتوانم خزمەتێکی بەرچاو بە گەلی کورد و کوردستان بکەم و لە ئێستادا هەتا ئێستا نزیکەی 70 شیعر بۆ سەرێ نووسیومەتەوە زۆربەشیانم نەنووسیوەتەوە هەر لە دڵی خۆمدا هەڵم گرتوون و ئینشاڵڵا خودا پشتیوان بێت لە داهاتوودا دانکەم بە کتێب و خزمەتی گەلەکەم پێ دەکەم. ئەوەی دەینوێنێ تەکەبور و فیز ڕەحمی خوای لە خۆی ڕەنجاندووە و زیز بەسی بنوێنە فیز و تەکەبور لە بەزەیی خوا بۆ خۆت دەکەی دوور خودا تۆی دانا لە پلەو پایەدا لای ئەو وەک یەکە پاشا یان گەدا لە ماڵی دونیا ببەخشن زۆر کەم با پایەدار بن لای خودای بێ خەم بڕوانە هەژار کە دەوڵەمەندی بە شێوازی جوان هێمن و مەندی باسی چاکەت مەکە لای خەڵکی با بۆ قیامەتت بمێنێ کەڵکی.